بناوی خوای گەورە و میهرەبان لەمانە ئەژدا باسی ئەوە دەکەین چۆن راپۆرتێک دروست بکەین لە ڕێگەی ڤیژوەڵ ستۆدیۆ لەگەر تمپلیتێکی حازر لە فایلی ئێکسڵ. خۆت بیدات دەتوانی تمپلێت بە خۆت حازر بکەی بۆ ئەو راپۆرتانەی هەتا بۆ نمونە راپۆرتی کاشێرە، راپۆرتی جەردە، راپۆرتی شەریکات، هەر راپۆرتێکی شێوازەکە بێ بە شێوازی A4 بێ بە شێوازی بلێن مینی پرینتەر بێتن پرینتری کاشێر یان بە شێوازی پرینتری A5 بێتن هەر بلێن جۆر راپۆرتێک بێت تۆ ئەتوانین بیدات تمپلێتێکی بۆ حازر بکەی لە ئێکسڵ ئەوە وەکو ئەو شێوازە کە حازرم کردووە. ئێمە ئەو دیڵێنە بەکاردێنین ڕفرێنسێک ئاد دەکەین بۆ خۆمانە ناو پرۆژەی خۆمان جیمبۆکس بەکاردێنین کە فری هەتا 150 ڕۆوی ڕێگەمان پێدەدا. دوای 150 ڕۆ تۆ ئەتوانی بۆ خۆ لایسنسەکەی بکڕی. فریەکەی تا 150 ڕۆ تۆ ئەتوانی راپۆرتی پێ دروستکەی، دوای ئەوە ناتوانی دروستکەی. لەوانەیە بە شێوازی تر بتوانی بۆ نمونە تۆ بێی بە تەریقەیەکی درتاقی بکەی، بەس فکرەکەت پێدەدەم ئەوەی تر بۆ خۆت دەتوانی بکەی. بۆ نمونە هەر کاتێک لوپەکەت بلێن داتا گرید ڤیۆکەت گەیشتە 150 نەک 149 بۆ نمونە بۆ سێتن، اینجا لە دوای ئەوە هەر کاتێک گەورەتر بوو لە 150 دەست پێ بکاتەوە. بەو شێوازەش تۆ ئەتوانی بکەی، واتە ئەو شێوازەش بتوانی بەکاربێنی هەر بە فری لایسەنسیش. ئێمە تمپلێتەکەمان دەکەینەوە سەرەتا کە تمپلێتەکە دەکەم شتێکم ئامادە کردو هەر بە سادەی ناوی شوێنەکەم نووسیوە، کاشێرم نووسیوە، دەیتم نووسیوە، نەمێکم احتیاط لێرە نووسیوە، ناوی بابەت، دانە، نرخ، نرخی دانە و کۆی گشتی. کۆی گشتی لێرە لە خوارم نووسیوە و داشکانیشم لێرە نووسیوە و ئەتوانی بە خۆ شتەکانی دیکەش زیاد کرد. هەر وەکو فکرەیە ئەوەی دریش لەسەر خۆتە. بۆ نمونە لێرە ناونیشانم نووسیوە و نوختێکیشم لێرە زیاد کردووە. تمپلێتەکەم بەو شێوازەیە. دێمە سەر پرۆژەی خۆم. پرۆژەی خۆم داتام حازرە، تەنها بەشی پرینتەر دەکەمەوە. لە بەشی پرینتەر وتمان ئەو دیلێلە لە ڕفرێنسی خۆمان زیاد دەکەین. هەر کاتێک کە لە ڕفرێنسیش زیاد کرد ڕایت کلیک پرۆپەرتیز بکە بە کۆپی تو لۆکاڵ دیباگەکە ترو بێتن. هەر کاتێک پرۆگرامەکەت ڕەن کرد دیلێلەکە لە ناو دیباگەکە زیاد ببێتن بۆی نەقڵی سەر شوێنێکی ترکەی بەبێ کێشە ئیشکاتن. لێرە بانگی ئەو بلێن دیلێلە دەکەین کە لێرە میسۆدێکی تێدایە، میسۆدەکەش لە لایسنسی خودی ئەو دیلێلە پێک دێتن. ئێمە فری لایسنسەکەی بەکاردێنین. ئۆبجێکتێکمان دروست کردووە لە ڤاربووک. لە ڤاربووک لەکوێ فایلەکەمان بۆ وەرگرێ، واتە ئێکسل فایلەکە وەرگرێتن بە ناوی چێ لە دیباگی پرۆژەکەمان وەرگرێ بە ناوی ڕسێپ دۆت دەبێ ئێکستێنشنەکەشی بنووسی. ئەگەر هاتوو لە ناو فۆڵدەرێکتدانا بەو شێوازە بۆ نمونە فۆڵدەرێک بە ناوی SS بوو بەو شێوازەش دەتوانی بۆ خۆت وەرگریەوە. وۆرکشیتیشمان هەیە. ئێمە وۆرکبووک ئەو شوێنەیە کە ئیشی لەسەر دەکەین لە ئێکسل، ئەوە هەمووی وۆرکبووکە. ئەوانەش وۆرکشیتە. ئێمە وۆرکشیتی سفرمان هەیە، دوومان یەکمان هەیە، دوومان هەیە، ئەمە ئیش لەسەر سفرەکەی دەکەین. وۆرکشیتی سفر، ئەو وۆرکشیتی سفرە. دێمەوە سەر ئێرە وەرگشیتی سفر بەکاردێنین. ئینتیجەرێکم تاعریف کردووە ڕۆو کۆڵۆمس. ڕۆو یەکسانە بە چوار. بۆچی نووسیمە ڕۆو یەکسانە بە چوار؟ ئەگەر بێمە سەر تێمپلیتی خۆم ڕۆوی سفر، ڕۆوی دوو، ڕۆوی سێ، ڕۆوی چوار. واتە لە دوای ڕۆوی چوار من دەمەوێت داتای ناو داتا گرید ڤیو نەقڵی ناو ئێکسڵەکە کەم. تۆ ئەگەر هاتوو ئۆپشنەکان زیاد کرد، ڕۆوەکان زیاد کرد، بۆ نمونە لەوانە تا ڕۆوی شەشەم بەس دیتاڵسەکانت بێ، ئینجا لە دوای ڕۆوی شەشەم داتاگرەکەی بێ، لەوێ دەتوانی ڕۆوەکانت بگۆڕی. وەرکشیتەکە دۆت دۆت ڕۆو دۆت ئینسێرت کۆپی. لەکوێ ئینسێرت کاتن داتای کۆپی کاتە ناو ئێکسڵەکەمان؟ ڕۆو بلێن داتا گرید ڤیو دۆت ڕۆو دۆت کاونت، واتە لە هەر کاتێک داتا گرەیدی خۆمان بۆ نمونە کاونتەکەمان حساب کرد ڕۆکەی حساب دەکاتن لە ڕۆوی دوای ڕۆوی چوار. اینجا وەرکشیتەکەمان نەقڵ دەکاتن و حەسەب ڕۆکانیش دەڕواتن. ڕۆو پلاس پلاس دەکاتن، واتە ڕۆوی یەکەم، ڕۆوی دووەم، ڕۆوی سێم. بەو شێوازە لوپێکم داناوە وەکو لوپەکانی پێشووتر باسم کردووە. فۆڕێکم داناوە
ڕۆکەن دەژمێریتم. بلێن کۆڵۆمی بەڕۆوی ئێستا، ڕۆوی ئێستا لەکوێ بێتن؟ ڕۆ کۆ ئای، واتە ئای ئەبێتە چەند؟ ئای یەکە. ئای پلاس پلاس واتە ئای سەفر دوای ئەبێتە یەک، واتە ڕۆوی پێنجەم. تۆ دایرەکت ئەتوانی لێرە پێنج بنووسی، بەڵام بۆ تێگەیشتنی تۆ ڕۆ چوار، چوار کۆ یەک پێنج، ئەگەر بێمە سەر ئێرە سەفر یەک دوو سێ چوار، واتە لە ڕۆوی پێنجەم تۆ ئیشی خۆ دەکەی. لێرە ڤالیو یەکەم، واتە سێلی یەکەم، ئەوە سێلی یەکەمە و ئەوە سەفرەمە، سێلی سەفرەمە، ئەوە سێلی یەکەمە. لێرە داتای وەرگێتن، داتا لەکوێ وەرگری؟ لە کۆڵۆم سی چوار وەرگێتن. دووەم لە سێم وەرگێتر. بەو شێوازە تۆ ناوی کۆڵۆمسەکان بە خۆت دیار بکە، بۆ لێرە بنووسە بۆ من. لێرە داتای خۆمە، لێرە تۆتاڵی خۆمە کۆڵۆم سی چوارم وەردەگرێتن، بە خۆت دەتوانی ناوەکان لێبڵ بکەی دیار بێتن. کە لوپەکەم تەواو بوو لە خوار، لوپەکەم سێرچێکم کردووە لەناو ئێکسڵ. تۆ کە لەناو ئێکسڵ سێرچەکەی بۆ منە، ئەوەت هەیە؟ بڵێ فایندت هەیە؟ لێرە چۆن بانگی فایند بکەم؟ وەرکشیت دۆت سێڵ دۆت فایند. وتمە هەر کاتێک لەناو هەر ڕۆیەک، هەر کۆڵۆمێک تێکستێک هەبوو بە ناوی کاشێر، کە لێرە نووسیومە کاشێر، کاشێرەکەم بۆ بگۆڕێتم ڤالیۆکەی بگۆڕێ بە کاشێری ئیبراهیم. واتە کاشێرەکە بەناوی ئیبراهیم. تۆ ئەتوانی لە جاتی ئەو کاشێرە تێکست بۆکسەکان دابنێ، یان لەیبڵەکەت دابنێ کە ئەو یوزەرە پێوە داخڵ بووە. دووبارە سێرچێکم بۆ بکە، هەر نرخێکم دۆزیەوە بە ناوی دەیت. لێرە بە ناوی دەیتم هەیە، یەکسەر بێ بەرواری ئەوڕۆم بۆ دانێتن. بەرواری ئەوڕۆ چەندە دانێت؟ هەر ڤالیۆیەک، هەر نرخێک دۆزراوە بە ناوی سەم بێتن، تۆتاڵەکەم بۆ دابنێ لە تێکست بۆکسی پێنجەم. تۆتاڵەکەم نووسیوە، ئەوە تۆتاڵی خۆمە. دیسکاونتیش لە تێکست بۆکسی شەشەم. و کەوە تەواو بوو لێرە بەشی پرینت ئۆپشنیشی هەیە ئەم دیڵە، لە تۆ توانی پرینت ئۆپشنەکەشی ئەکتیڤ بکەی. بۆ نمونە دەتەوێ دایرەکت چاپ بێ بە پێوە هیچ شتێک بکرێتەوە، بە سایلنسی چاپ بێتن، دەتوانی ئەویش بەکاربێنی. بەو شێوازە ئێستا پرینتمانی شوێنە، کە تەواو بوو وۆرک بووکی خۆم لەکوێ سەیڤ کاتن، لە ئێکسڵێک سەیڤ کاتن. ئەو بکاتە ئێکسڵێک بەو ناوە، واتە ئەو ناوەش بەدەست خۆتە چە ناوێکی بۆ دادەنێی، و دەتوانی فۆلدەرەکەشی بۆ دیارکەی، وەکو ئەوەی پێشوو بۆ منە بچێتە فۆلدەری ئاوتپوت. ئێستا من دێم ڕۆژەکەم ڕەن دەکەم، ئاوتپوتی خۆشم لێرە دادەنێ، بزانم چی دەگۆڕێتم. کلیک لەسەر چاپکردن بکەم بەبێ ئەوەی هیچ پرینت کاتم، بەس ئێکسڵەکەم بۆ دروست کاتم. داخلی ناو ئێکسڵەکە بم، لێرە هەموو داتاکانی بۆ نەقڵ کردوومە بەو شێوازە، بە شێوازێکی زۆر جوان و ئاسان و بە شێوازێکی خێرا. ئێستا ئەگەر پرینتەکەم بکەمە ڤیدیۆ، بۆ ئەوەی جوانتر دیار بێتم. ئۆکێ، لێرە من دێم هێڵیان بەژێر دادێنم بۆ ئەوەی جوانتر بدێمە سەر تێمپلێتی خۆم. نرخی نرخەکان بۆ نمونە بۆردەریان هەبێتن. لە خوارەوە هەی بێت و داتاکانی خۆشمان دەبینی لە دوای هەر ڕۆوێک زیاد بوو، هێڵێک شەبێتن بۆ ئەوەی داتاکان لێک جیا بکرێنەوە. ئۆکێ، بەو شێوازە جوانترە. دووبارە ڕانی دەکەمەوە، دێمەوە سەر ئەوەی خۆن، ئاوتپوتی خۆن. ئاوتپوتی یەک جار دروستە بێت، پێویست ناکە دووبارە دروست بێتەوە. کۆنترۆڵ پی. ئێستا بە شێوازێکی جوانتر شتەکان دیارە. لە کۆتاییە ڕۆیەک زیاد بۆ ئەویش ئەسڕینەوە. ئێستا بێم نرخەکان، داتاکان زیاد کەم بۆ منە، بزانم چی بەسەر دێتم. دێمەوە سەر ئاوتپوت. بەو شێوازە واتە ئەو تێمپلێتێک کە هەمە، ئەگەر تەماشای ڕۆکان بکەم، ڕاپ تێکستم کردووە. واتە هەر کاتێک تێکستەکان نرخەکانیان زیاد بوو، بێتە خوارەوە بەبێ کێشە. ئەمە دێم کۆتا ڕۆیشە سرمەوە، کۆتا ڕۆکەم چۆن بسرمەوە لە ناو ئێکسڵەکەی خۆم. دێمە سەر پرۆگرامەکەی خۆم، حەسەب داتا گرید ڤیو من دەڕۆم بۆ ئەوەی کاونتەکانم دیار بێت. ڕیموڤ ئێکسانە بە سەفر لە ناو لوپی خۆم. واتە داتا گرید ڤیو ڤالیۆکەی چەندە کاونت کاتن، چەندە لەوانە بێن هەژدە ڕۆوە
أما بيتا فاليو كي بيتا هجدة إما إيرا ورشيت دوت ريموف ريموف روم بو كاتن وقت دمي أو روي كزياد بوليرا بيوسناك أو هلا ديار بيتن راستخو أو ميرجي إيرا ببيتن أو هلا نمينتن چی زیاد کردن واتا وتم این تکم چنده چوار واتا لر روی چوارم دست بکه اوه چنده کانتا کانم چنده ده تقریف بابلین هشده یه هشده کو چوار واتا بیستو دو لر روی بیستو دو بوم بسره تو واتا اگر ده تاکت چند بو بونم لوانه هشده بیتن اکات بیستو دو لوانه چوار ده بیتن پلاس شازه اکات شازه روی شازه ببی کشه بو شوازه بشوازه که یاسان تو اتوانی او روی که زیاد بو بسره او دم دوباره رانی دکم آن است او روی که نال بو هیچی تیدانه و ولی تیدانه بو سرای و است او راست خود دم جی او بو است اگر تماشای کم آن کنترل پی و جوانتر دیاره راپورت کم باشه از و شواز گی ساده و جوان دتوانی پیدا کنی